یا لە گەڕ Energy لە social media، خۆشەویستانمان، هەوادارانمان، زۆر زۆر خۆشحاڵم. ئەمڕۆ ڕۆژێکی خۆشە بۆ من. هونەرمەندێکی میلی دەنگخۆش میوانی بەرنامەیەکی تایبەتمانە، بەرنامەی هونەرستان. ئەمڕۆ بەرنامەی هونەرستان لە کاتی خۆیان پێشکەش ناکرێت کاتژمێر 3، لەبەرەوەی پێشکەشکاری سەرکەوتوی بەرنامەکەمان، کاکە هیوا عێراقی، هونەرمەندی میلی، نەشتەرگەری کردو و من لە بری ئەو ئەمڕۆم بەرنامەی پێشکەشەکەم کە زۆر تایبەتە، ئەویش بە بەشداری هونەرمەندێکی دەنگخۆش و لە خانەوادەیەکی هونەری، هونەرمەندی ناوداری میلی، ژەنیاری سازی بەتوانا، کاکە جەواد، کوڕی هونەرمەندی دێرینی نەتەوەکەمان، کاک عەلی گڵێنانی. کاک جەواد گیان، بەخێرهاتی. سپاست دەکەم، تەشەکور، جێگای ڕێزی. زۆر زۆر خۆشحاڵین ئەمڕۆ کە ئێمە لەم بەرنامەیە بە دیداری تۆی بەڕێز و خۆشەویست شاد دەبین. هیوادارم لەگەڵ بینەرانمان، لەگەڵ بیسەرانمان ئەمڕۆ بەرنامەیەکی ڕاستەوخۆی زۆر ناوازە و تایبەت پێشکەش بکەین. دیارە بە بەشداری هەردوو ماندوونەناس و خۆبەخش و هاوڕێیانی هەمیشەی بەرنامەی، هاوکارانی هەمیشەیی بەرنامەکانمان لە گەڕیان میدیا، کاکە بابانی زەڕب، کاکە ڕەحیم جان، بەخێر بێن کاک ڕەحیم جان، کاک بابان بەخێر بێن. و هەروەها خۆشەویستمان، من حەزەکەم خۆی نازنا هونەرەکە بڵێم، ئەو ناوم بیرەچێتەوە، بەس مێڵین کاک ڕەحیمی کەمانچە، بەس نازناوێکی هونەری تر بەکارێنیت، حەزەکەی بۆ ناوە بانگکەن شۆرەتەکە؟ بریاجی. بریاجی؟ قوربانتم، بەخێر بێ خۆ سەر هەردوو چاومان، زۆر خۆشحاڵین. دیارە ئەمانیش لێرەم دوو هاوڕێ بە یەک شاد بوونەوە، پێشتریش لەگەڵ کاک جەواددا زۆر کاریان کردووە لە ڕۆژهەڵات. ئەمڕۆش لێرە فرسەتێکی خۆشە بە یەکەوە بەرنامەی پێشکەش بکەین بە یارمەتی هاوکارانم، کاک بورهانی خۆشەویست، بورهانی مصور، بورهانی وێنەگر، بورهانی ڤیدیۆ، هەر هەروە ناوبانگی هەیە، و هەروە کاکە ڕێبازی دیجەی کە ئەمڕۆ بەرنامەی پێشکەشەکەین، و میوانە خۆشەویستەکانم، کاک نیاز دەکۆیەوە، کاکە برایمی خۆشەویست کە میوانە خۆشەویستانیان هێناوە. یاخوا بەخێر بن سەرچاوم. کاک ئیدریسی بێدارانی شەوی ژێرەیە، چاوێن ماچەکەم. ئەم بەرنامەیە ڕاستەوخۆ پێشکەش دەکرێت. دیارە لە ناو ناوبڕی گۆرانیەکان ئەتوانن پەیوەندی بکەن بە بەرنامەکەوە بە هەر سێ ژمارە مۆبایلانی کە دامان ناوە لە ڕادیۆی گەڕیان، ژمارە مۆبایلی 0771 471 52 64، 0771 891 75 75 کە وەتساپی لەسەرە، و 0750 727 85 35 کە ڤایبەری لەسەر. خۆشەویستانم، ئەمێ بچمە لای کاک جەواد. کاک جەواد گیان، بەخێر بێی. چاوەکەمی. هەر لێرەوە هەتا لەو شوێنەی کە هاتووی کە هیچ سنوورێک نییە لە نێوانی کوردستانەوە، ماڵی خۆتانە. ڕادیۆی گەڕیان ئێمە زیاتر بۆ خزمەتی ئەو هونەرە جوانە ئێوە دامەزراوە. زۆر خۆشحاڵم کە تۆ ئەمڕۆ هاتیتە ڕادیۆکەمان. ئەمیش بە نۆبەی خۆم دەستخۆشی پێ دەڵێم، بێم زەڕەت بن ئیشەڵڵا خزمەتێ دەکەم. لە شاری ماباتەوە هاتووم، جەواد گڵێنانی کوڕی مامۆستا عەلی گڵێنانیم. سڵاو بۆ هەموو کاناڵی گەڕیان. هیوادارم بتوانم حەدی ئەقەل بەقەد دووکە دەرزیەکیش بێ شادیان کەم. یاخوا بەخێر بێی، دڵنیام ئێمە ڕادیۆی گەڕیان هەر بۆ ئامانجە دامەزراوە، بۆ دڵخۆشکردنی خەڵک لە سەردەمێکی بێ هیواییە، لە سەردەمێکی کە دنیا پڕ بووە لە قەیران و لەم دیو و لەو دیویش هەمووی بەخوا دنیا پڕ بووە لە ڕەشبینی و ناخۆشی و نەخۆشی و کۆرۆنا و نەهامەتیەکان کە بەرۆکی گرتووین. ئێمە ئەمانەوێ دڵی خەڵک شاد بکەین. لە ڕێگەی مۆبایلەکەی کاکە نیازەوە قسەشمان لەگەڵ مامۆستای گەورەمان عەلی گڵێنانی کرد، بەڵێنی ئەوی پێیان کە ئیشەڵا بێتە کوردستان ئەویش گەورەمان ئەکات. دیارە سێ ڕۆژ لەمەو پێشیش هونەرمەندی گەورەی نەتەوەکەمان مامۆستا عەینەدین لێرە بوو، توانیمان هەندێک شت پێشکەش بکەین. ئەمێ بچینە لای گۆرانییەک بۆی دڵی خەڵک شاد بکەین، دواتر دەمەتەقەکانمان تەواو ئەکەین لە بەرنامەکەیە. چاوان. ئەگەر گۆرانیەکمان پێشکەش بکەی سوپاس دەکەین. بە چاوان، بە چاوان. چاوت گەش بێ خوا. ئەی من خاتری عشقی تۆ ئەباو دنیای نادەم، ئەباو دنیای نادەم، ئەباو دنیای نادەم، لە ڕێی تا دەمرم ساتێک لە ڕێت بەرنادەم، ساتێک لە ڕێت بەرنادەم، ساتێک ڕێگات بەرنادەم. نازانم چۆن وەسفت کەم تا دڵت باوەڕ بکات تا دڵت باوەڕ بکات تا دڵت باوەڕ بکات. شیعر نێ بۆت بنووسم تەعریفی جوانیت بکات تەعریفی جوانیت بکات تەعریفی جوانیت بکات. بەخۆم نێ خۆشم دەوێی مردم ڕوحم بۆت دەرهات مردم ڕوحم بۆت دەرهات مردم ڕوحم بۆت دەرهات. ئەی ڕۆژێ هەزار جار بمرم دیسان زیندوو ببمەوە دیسان زیندوو ببمەوە دیسان زیندوو ببمەوە هەر خاکی ڕێت قیبلەم بێ بە ئاشت و ئاوینمەوە بە ئاشت و ئاوینمەوە بە ئاشت و ئاوینمەوە. هەر هەواڵێک لای تۆ بێ وەک گوڵ دەگەشێمەوە. هەر هەواڵێک لای تۆ بێ وەک گوڵ دەگەشێمەوە. هەی لەمای کە لەی یادتدا بە پایکێک دەشکێمەوە بە پایکێک دەشکێمەوە بە پایکێک دەشکێمەوە لەمای کە لەی یادتدا بە پایکێک دەشکێمەوە تا ئەبەد نەکشێمەوە تا ئەبەد نەکشێمەوە. هەی من خاتری عەشقی تۆ ئەباو دنیایە نادەم ئەباو دنیایە نادەم ئەباو دنیایە نادەم لە ڕێیەوی تا دەمرم ساتێک دەستت بەرنادەم ساتێک لە تۆ لانادەم بۆ ئەمری تۆ ئامادەم. هەی دەبا بڵێن هەر کفرە سوزدا بۆ ئاوین دەبا. هەی دەبا بڵێن هەر کفرە سوزدا بۆ ئاوین دەبا. هەی با لە ڕێی عەشقت بمرم سەر و عومرم ببادەم سەر و ژیانم ببادەم سەر و ژیانم ببادەم. با لە ڕێی عەشقت بمرم سەر و ژینم ببادەم سەر و ماڵم ببادەم سەر و ماڵم. دەستان خۆش بێ دەم خۆش کاکە جەواد گیان دەستان خۆش بێ کاکە ڕەحیم کاک بابان کاکە ڕەحیم گیان دەستان خۆش بێ. بەڕاستی بەهرەیەکی خوایی زۆر سەیرانی مەسەلەن هەر بە خانەوادەیە ڕێک ئەڵێی عەلی گڵێنانی و لەبەردەمی خۆم دانیشتووە بەڕاستی زۆرم پێ خۆشە جا کاک جەواد ئەوەشی باشە ژەنیارێکی سازی زۆر بەتواناشە کاکە ڕەحیم ماشەڵا هی ئەوەشە دیارە دەنگی خۆی بەتەواوی نەسب کردووە لەگە سازەکەیە ئاسپێکی سازی زۆر ماشەڵا ئەمن یەک کاک ڕەحیم نام زۆر جولێ بۆ ماشەڵ ناوەکەی بەقەت پێز ناوی دەنگ بێ. جا ئێستا خەفەتێک ماتی ئەڵێ زوزەرەکەم پێ نییە بەخوا. مەجبورم دەنگم هەموو جارە نەفەسی چاکی هەیە دروست دەقیقی لێدا ماشەڵڵا ڕەحیمی زۆر کاک ڕەحیم لە باڵەبانە زۆر زۆر بەتوانای بەڵام دووزەرێکی زۆر خۆشیش ئەسپەکە بەداخەوە نەیهێناوە باوەڕم پێ بکە مردوو سا قەبرانێ هەڵپەرچێ ئیشێکی زۆر جوانەکە ئەو دوو گەنجە بەیەکەوە تەواوکەر یەکن و لێرە لە زۆر فیستیڤاڵەکانە بەشدارن و هونەرێکی زۆر زۆر جوان پێشکەشەکەن و ئەم بایەخیشی پێ مەسەن هەموو توانەکانی پێ لەگەڵ مۆسیقایە جاران لەگەڵ ڕێزما باڵەبان ژان هەر یەک باڵەبانی پێ بووتە هەرەی و هەرەوەیە بێ گۆرانیبێژەکە هەرەوە بڵێ. مامە جەبار هەر کەسێک ئەگەر زاتی موسیقیە و بۆ خۆی دروستە تەزاتیدایە ڕاستە دەقیقە. کاک ئیدریسی بێداران ئەو چاوانە و ماچەکەم دیارە کاک ئیدریس خۆشەویستی هەیە بۆ کاکە جەواد و بۆ بەرنامەکە ڵێت دەستخۆشیمان لێکا کاک ئەحمەد خۆشناوەتی لە هەولێرەوە کاک مەجید زیرەک کاک ئالان فەخرەدین چاوی یەک بەیەکتان ماچەکەم زۆر زۆر سوپاستان ئەکەم خۆشەویستان ئەم بەرنامەیە ڕاستەوخۆ پێشکەش ئەکرێ هەر پرسیارێکتان نەبێ یا بتانەوێ پەیوەندی بکەن بە بەرنامەکەوە ئەوە ئێمە لە خزمەتان کاک نیاز کەریم کاک نیازی خۆشەویست ئەگەر لەگەر لە ڕێگەی کاکە نیازی هاوڕێ و خۆشەویست و تێکۆشەری دێرینەوە نەبوایە بەڕاستی من دەستم لەم خۆشەویستانە گیر نابوو. دەستخۆشی ناردووە ئێمە دەستخۆشی لە بەڕێزت دەکەین کە ئەم گەوهەرانەی هونەرت بە ئێمە ناساند زۆر زۆر سوپاست دەکەم. کاک جەواد گیان تۆ زیاتر ئاوازە میللیەکان ئەڵێیتەوە هی بابت و هینی ماشەڵا تۆ لە ناو مەڵبەندی گۆرانیە هاتوویتە دنیاوە مەهاباد مەڵبەندی شعر و گۆرانی مەڵبەندی هێمن و ماملێ و ئەو هونەرمەندە عەزیز شاروخ و نازانم کێ و کێ و ئەو هەموو هونەرمەندە جوانە کە لەوێ عەلی گڵێنانی و. دروستە وەلی ئەمن. کاریگەری ئەوان لەسەرە. سەبکی خۆمە من درۆێ ناکەم ئەم سمای سەرشتی من خۆش ویستۆ. زیاتر یانی خۆێژیم پێ خۆشە سەبکی خۆێژی دروستە مامۆستا عەلی گڵێنانی مامۆستام بۆ. دیارە ستایلەکەی ئەو کاک گوران ئەزانێ کاک گوران خیبرەیەکی هەیە لەگەڵیان لە چەند ساڵ و ئەڵێ دیارە هەر یەکسەر هەستی پێ کردووە کە ستایلی ئەوە. کاک هەڵمەت مەنتک ئێزیە ڵە سڵاو لە کاک هەڵمەت مەنتک هونەرمەندە زۆر زۆر سپاس دەکەم کاک هەڵمەت ئامانج کەمالی خۆشەویست و هاوکاری هەمیشەیی ڕادیۆی گەڕیان ئەویش دڵ و گوڵی ناردووە کاک جەواد گیان من یەک شتم هەیە بەڕاستی ئەڵە سڵاو لە کاک نیاز کاک هەڵمەت مەنتک ئارام عەبدوڵایی سڵاو و ڕێزی ناردووە هەمیشە سەرکەوتوو بن زۆر زۆر سپاس یەکەم چاوە ماچەکەم خۆشەویستان جارێک تر ئەمە بەرنامەی ڕاستەوخۆ پێشکەش دەکرێ هەرچەندە لە کاتەکەی خۆی پێشمان خست لە خۆشەویستیە میوانانە بۆیە دیارە پێشتر بەرنامەکەم پێشکەش کردووە چینە لای گۆرانیکی تر پێمان خۆشە بە چاوە زۆر زۆر سپاس یەک ئاهەنگێکی مەجلیسی کە دەڵێم و بەسەر چاو بە خۆشیەوە ئاهەنگی مەجلیسیم کردووە وەڵا دەست دواش خۆش بێ. دیکەینە سەبکی بەند وەڵا دوایی خۆشەوە. هەندێک گۆرانی شادیشمان هەیە بەڕاستی بە چاوە. کاک بەرهەم جافی هونەرمەندی خۆشەویست دەڵێ سڵاو و ڕێزم بۆتان هەیە مامە زاجیان زۆر زۆر سپاس دەکەم خۆشەویست لای خۆتانەوە هاوڕێیان ئەم ئەم live ە share کەن هەر کەسە و لای خۆ share ێ بکات زۆرترین بینەریە بێ زۆر زۆر سپاستان ئەکەم چاوتان ماجەکەم zoom ەکە کاک بران گیان دەست خۆش بێ چاو ماجەکەم زۆر زۆر سپاستان ئەکەم ئەچینە لای گۆرانیک تری خۆشەویست کاکە جواد گیان فەرموو. هەر لەسەر ئەوە مامە ڕەحیم دەڵێ فەرمووی بڵێ بە چاوم. بەسەر چاو وەڵا ڕادیۆی گەڕیان ئەمەش گەڕیانی تیا بێ زۆر پێمان خۆشە چیانە. گەڕیانەکەی مامۆستا ناسر ڕەزازی. کاک خدری کەلاریش سڵاوی ناردووە زۆر زۆر سپاسی ئەکەین چاو ماچەکەم. ئەرێ ئەی بەناز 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 پەروەردە. ئەی بەناز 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 پەروەردە یاری من شازە مەڵعەمی دەردە یاری من شازە مەڵحەمی دەردە. شێرتە لە داخی هاوار خاڵ و خاڵۆی تۆ ئاخ خاڵ و خاڵۆی تۆ ئای ئای خاڵ و خاڵۆی تۆ شێرتە لە داخی هاوار خاڵ و خاڵۆی تۆ هەیڕۆ خاڵ و خاڵۆی تۆ گیانە خاڵ و خاڵۆی تۆ خۆ بکەم بە کوڕەکەی هاوار 16 ساڵ لەمۆ هاوار 16 ساڵ لەمۆ هاوار 15 ساڵ لەمۆ هەی بەناز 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 ناز مەکە ئاخ بەناز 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 ناز مەکە ئەی بگرە سێوەکە جوانێ بانگەواز مەکە هاوار بانگەواز مەکە جوانێ بانگەواز مەکە. هەی شەرت لە داخی ئای بێوەفایی تۆ جوانێ بێوەفایی تۆ ئای ئای بێوەفایی تۆ شەرتە لە داخی ئای ئای بێوەفایی تۆ جوانێ بێوەفایی تۆ ئای ئای بێوەفایی تۆ. بچمە هەولێرێ و هاوار یا سلێمانی و کۆ هاوار یا سلێمانی و کۆ یاوار یا سلێمانی و کۆ لە ڕادۆ گەڕیان هاوار پێشکەشم کردو هاوار پێشکەشم کردو یاڵڵا یانە ڕاستە و خۆ. ئاگرێک دەمسووتێنێ کەس نییە دایمرشێنێ چاوڕە ژەهراوی دڵێم لە سەرسی دەمڕەنجێنێ. بوشی ڕەشماری هۆبەی لێم شۆتە لە کەلێنێ مرواری خەت و خەڵت سینە و مانگ دەنەخشێنێ. هەر بەستە و ئەوینی تۆن ئاوازم لێ دەسێنێ ڕۆژێک دەڵێ پێ بکەنە و سێ ڕۆژان دەمگریێنێ. بە غەمزەی هەردووک چاوی کۆرپەی دڵم دەشکێنێ. وەک مارێک سڕی کردووم مەستێ ناکا پێم لێنێ. ئوستادی هیپنۆتیزمە بە یەک نیگا دەمنوێنێ ئەوە چیە دەڵێم شازی کۆرپەی دڵم دەشکێنێ. دنیا زۆر بێ وەفایە بۆ کەس تا سەر نامێنێ. هاوژینەی ئێمە تێیداین بەسە زۆر خۆ دەنوێنێ گەر ڕۆژێک پێ دەکەنی چەند ڕۆژان دەتگریێنێ گەر ڕۆژێک دەتڕەنجێنێ و گەر ڕۆژێک دەتبوغزێنێ کەس ماڵی خۆی پێ ناخورێ لە دوای بەجێ دەمێنێ. سەروەت و ماڵی دونیا زۆر کەسی هەن لە شوێنێ وەرن پێکەوە باش بین با خراپە نەمێنێ گەرنی یەکتر ئازاد کەین هەر ئەوڕۆ ناسب عەینێ هەر ئەوڕۆ ناسب عەینێ. دەبۆم بێنە بۆم بێنە گوڵی سوورم بۆ بێنە گوڵی باخی هیوا بێ بە مەینەت مەیژاکێنە. ئەی بە شەونم پاراوی کە بە سۆزەی باڕایژێنە. چاوڕەش ئەز قوربانتم توخنەکەی مام ڕەنجێنە. حەسەن دێت و ڕادەبرێ دڵشێ دڵ لەیسۆڕێنە لێوم بۆ لێوی هێنا هەتا خوێنم لێ هێنا چون شین دایکی پێی خۆش بوو دەیکردم بە وەشێنە چاوڕەش لەس قوربانت بم جا جار گەر نەتهەڵێنە چون کاناڵی گەڕیانە هەمووانم بەخێر هێنا سڵاو لە هەواداران هەرچی لەور و شەو شوێنە هەرچی لێرە و لەو شوێنە چووکەی مامە زەزامە جەوا دەنگی هەڵێنە سڵاو لە سڵاو لە عیمایەکانت سڵاویان بگەیەنە سڵاو لە دۆستەکانت سڵاویان بگەیەنە. یارم دەستە مەدرەسەی شێت دەبم تا دێتەوە قوربانی قوربانی ئەو معەلیمەی دەرسی پێ بڵێتەوە چۆ کاناڵی گەڕیانە هەموو شادین پێکەوە ئەگەر باشیان بۆ نەڵێم حەق خودا بمباتەوە گەورە مامە جەزایە تکراری دەکەمەوە. گەورەم مامە زەزایە تکراری دەکەمەوە ڕەعیم بەریازی لێیدا ڕۆژە قەت ناڵێم شەوە بۆ کاک ڕەعیم باڵەبان نەڵێم نەیماوە قەوە بابانی زەر بۆم لێدا جەوار شاگردیەوە سڵاو لە کاک نیازی لە سلێمانی یاتەوە بۆ مامە برایم کۆیی بەندە برازاییەوە لە کاناڵی گەریانم هەردەم بە یادیەوە سڵاو لە کاک ئیدریسی ئەو برایەشم ماتەوە بە کاک بورهان هەڵدەڵێم ئەو کامێرە باوە بۆ کاناڵی گەریانە کاناڵی گەریانە گەورە شکۆلە پێکەوە خۆشبەخت بن پێکەوە ئەی قەت لەبیرم ناچتەوە. هەی سلیمانی عەدودا پەلی دێنێ ئەزاری بۆ تەعریفی جوانی تۆ پەنام بر بۆ خودکاری جەوادی سەرمەست دەکەی تەکی لای کرمداری چون کاناڵی گەڕیانە دەریانە با مێنێ بە یادگاری سڵاو بێ لە سلێمانی سڵاو بێ لە سلێمانی و ئەهلی دیات و شاری بەدڵ سڵاویان لێ دەکەم نەوبینم بە غەمباری با پێم نەڵێ گڵێنانی دەخوێنێ بە ئیجباری های دەخوێنێ بە ئیجباری. هەی یاری بەدڵم ببینە لە ئاوێنەی ژیرفانت کەماندی. دڵ ببینە کەوتۆتە خاڵەکانت دڵ سووتا ڕەش هەڵگەڕا وە خاڵی سەر کۆڵمانت. ئەی زعەندەم دە با بمرم با بمرم لە سوێیانت. ئەی ژانی ئەی ژانی برایەکانت یادی شەهیدەکانت سڵاو لە سلێمانی بێ و سڵاو بێ ئەی سڵاو لە شەقامەکانت لە ڕادوێ لە ڕادوێ گەریان دەیڵێ جەواد بۆتە میوانت چووکەی مامە زەزامە بۆت دەڵێم شیعرەکانت جەواد موخلیسی تۆیە بۆت دەڵێم شیعرەکانت هەز ئەمرێکی بفەرمێ ناچمە دەر لە فەرمانت بەلای وی زیندە دەیڵێم بەلای وی زیندە دەیڵێم لە بۆ کوچە و کۆڵانت سڵاو لە دیوەخانت. هەی بە نیو نیگا سەرمەستم نازارەی پەڕی شێوە قەلەندەری زەمانم وەلی دێوانم نێوە فەرهادی سەر شێوانم شاخان دەخۆم بەڕێوە وێنەی شیرنێ دەردێنم خۆ ئەوەندەم بەش پێوە سرنج لە پیاوی دەبڕێ ئەدای ئەو گوارە زێوە سەبارەت بەو نازانە دێمە گەڕەکییە. هەیسەد خۆزگەم بەو عاشقانە ئەگەر دایمە لە ژوانێن ئەی ئەوانەی دۆست ناحەزن ژیرۆدەی سەرەتانێن ئەی ئەوانەی کە دۆزوانن قازی لەسەر دیوانێن ئیسلامێشی بەهەقن پەیڕەوی ڕێی قورعانێن لە ڕادوێ لە ڕادوێ گەڕیان دەیڵێن دەبێ مایەی بۆ دانێن ئەوە ئیرادەتمەندم هەرسی خەڵکی سلێمانێن سڵاو لە سابڵاغ دەکەم سیمهابات و ئێرانێن هەزار سڵاو دەنێرم دەنێرم هەرسی خەڵکی سلێمانێن لە ڕادوێ بۆ دەخوێنم هەواداری گەڕیانێن کاک زەزا زەحمەت کێشە ئیحتڕامی بۆ دانێن ئیحتڕامی بۆ دانێن. سپاس. چاوتان ماچەکەم زۆر زۆر سپاس جا خۆشەویستان ویستم مژدەیەکی ئێوەتان بەمێ کە ئەم ستافە جوانە یانی کاک جەواد تا ماوەیەک لێرەیە لە لە کوردستان لە لای خۆمان ئەگەر ئەو کەسانی کە حەزەکەن دانیشتنەکانیان جوان بکەن بەڕاستی دوور بن لە گۆرانی نەشیاو لە وشەی نەشیاو لە بەندی نەشیاو ئەگەر حەزیان لە مۆسیقای ڕەسەنە ئەوە باڵابان و زەڕب و ئەوە کاک ئەوە کەمانچەیە کاک ڕەحیم ئەم مەجلیسە جوانانە بگەڕێنەوە ناو ناو شەوچەورەکانتان ئاهەنگەکانتان ئەوەی کە ئێستا نایە ناو گەعدە بەداخەوە خۆی دیارە شەوچەرە بووە دانیشتنی شەوانە بووە کۆڕ و مەجلیسی هونەری بووە ئەگەر گەعدەشی بێڵن کێشەمان نیە ئەوە گەعدانەی کە خۆتان باسیەکەن هیوادارم بیڕازێنەوە بەم شێوەیە ئەگەر بیری گۆرانیە کۆنەکانی عەلی گڵەنانیتان مابێت ڕەسوڵی نادری ئیبراهیمی قادری ئەو گۆرانیە کۆنانە عەلی خەندان سمایل سەردەشتی سعی سەردەشتی هەمووی بەم شێوە جوانانە بووە کاکە ئێستا بۆ هونەرەکان شێوێنن بۆ وشەی نەشیاوی تێکەڵەکەن بەندبێژی بەندبێژی یعنی بەشێکی گرنگی هونەری کوردیە بەندبێژی هەر لەوەکەی کورد هەیە خاوەنی بەند و گۆرانی بەندبێژی بەندبێژی چاک بووە بەڵام هیوادارم بەندەکان بۆ شتی شیاو بەکاربێن مەسەن لە مەجلیسێکا دانیشتون وەکو من سوپاسی کاک جواد دەکەم کە منی بەسەر کردەوەی ڕادیۆی گەڕێن زۆر قەرزابارتم زۆر زۆر سوپاس زۆر سوپاس بۆ وشە جوانەکان ئەو گۆرانی بێژە گەورانە ئەو خانایانە کاتی خۆی کە چوونەتە مەجلیسێکی جوانەوە خانایانێکەوە لەگەڵ کاماقولێکا دانیشتون بە سامەتی و کەسیان وتووە و دەستخۆشیان لێکردووە بەڵام ئێستا بەندەکان بۆ ئاستێکی زۆر نزم دابەزیوە مەسەلەن کابرا یەک سەعات هەر باسی تایەی سەیارەکەی ئەکا بەو شێوەیە و باسی نازانم چی ئەکا و باسی نێرگەلەکە ئەکا چۆن لە لوتیەوە هێنێتە دەر وەڵی وشە یعنی بەڕاستی بەند بۆ ئەو شتانە بەکار نایەت تکاتان لێکەم زۆر زۆر سپاس بانە عیرفان پێشکەشکاری. خۆبەخشی ڕادیۆی گەڕیان سڵاوی ڕێزی ناردووە ژیار گورو گەردوون ئەڵێ هەر بژی نیاز کەریم زۆر زۆر سوپاس کاکە نیاز دەکەم جارێکی تر و برادەرێکی تر بەداخەوە کۆمێنتەکەم ئەگەر دوایی جوابی بەینەوە سڵاوی ناردووە بۆ کاک برایم کۆیی و کاکە نیاز و کاک جەواد و هەموو مەجلیسە و هەموو خۆشەویستانە. کاک کارزانی دەلاک هونەرمەندێکی دەنگخۆشی دەنگزوڵاڵە، هاوڕێی خۆشەویستمانە، دوێنێ بە دیداری شاد بووم و بەم نزیکانە لێرە لە ڕادیۆی گەڕیان بەرنامەیەکی تایبەتی بۆ کەین. سڵاو و ڕێزی ناردووە بۆ کاکە جەزا، زۆر زۆر سوپاس بۆ من و دیارە بۆ هاوڕێکان سوپاس یەکەم. خۆشەویستان جارێکی تر دووپات یەکەمەوە هەر کەسێک ئەم ماوەیە ویستی لەگەڵ کاک جەواد دانیشتن ڕێک بخات بێ لە بەرنمەیەکە بەشدار بێ ئەتوانێت پەیوەندی بکات بە ڕادیۆی گەڕێنەوەی ئەگەر ژمارە مۆبایلەکەی هێرە بمانەنێ ژمارە مۆبایل بۆ خۆت گەورە و سەروەر دوای من لە کۆمێنتە ژمارەیەکی مۆبایل دانێم کە پەیوەندی بکەن بە ئێمەوە ئێمەش لێرە پەیوەندیەکەتان بۆ ڕێگەخەین من هیوادارم ئەم هونەرمەندە میلیانە لەبەرئەوەی بەڕاستی بژێوی ژیانیان لەسەر ئەو هونەرەیە یانی ئێوە گەر ئەتانەوێ مەجلیسەکانتان جوان بکەن لەگەڵ ئەم دەنگە ڕەسەنانەیە بەر مەجلیسەکانی خۆتان خۆشتر بکەن زۆر لەوە باشترە کە لەگەڵ ڕێزما لەگەڵ ڕێزما جارێ تریش هێڵێمەوە ئەحمەد شەماڵ زۆر بە کەساسی ئەڵێ ئەمەندە ئەرزم تیا دەست ناکەوێ بەقەد لەپە دەستێ یا بەقەد کراسێ حەسەن زیرەکیش خۆتان ئەزانن هەتاکو هەتا سەری نایەوە بە گەڕیدەیی هەموو کوردستان گەڕا باوەڕ ناکەم شوێنێکی حەوانەوەی تیا هەبووبێ بەڵام ئێستا لەگەڵ ڕێزما هەندێ دەنگ ناخۆش هەیە دەنگیان زۆر ناخۆشە ئەو کەسانە لە سایەی هونەرا ئەژین و ئیتر هەندێک کەس بایەخیان پێیە بەداخەوە ئەوانەیان کردووە بە ئەستێرە کە ئەستێرەش نین بەداخەوە وەڵای چراش نین بەڵام ئیتر هونەرمەندە ڕەسەنەکانیش ئەوەسا کەمێک لەمەو پێش قسەمان لەگەڵ عەلی گەلەنانی کرد بەخوا باوەڕ ناکەم لە سای هونەرەکە هیچ خۆش ژیابێ ماملێ قەت باوەڕ ناکەم لە سای هونەرا خۆش ژیابێ حەسەن زیرەک قەت خۆش نەژیاوە هیوادارم کاتی ئەوە هاتبێ وەکو میدیا حسێنی هاوڕێم ئەڵێ دڵ لە زەمانێک دێشێ نەزانە باتە پێشێ زێڕی من و زیوی ئەو بە یەک عەیارە کێشێ ئەی هەوار کاکە چۆن ئەبێ زێڕ و زیو لە یەک جیا نەکەیتەوە وەڵڵاهی دەنگی خۆش جیایە دەنگی ناخۆش جیایە یانی تکاتان یەکەم ئەم زەو ئەم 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 هەڵسەنگاندنە بۆ؟ بۆچی ئێستا هەندێک ناهونەرمەند دەکەن بە هونەرمەند و بە زۆر بە زۆر ئەیگەیننە عاسمان و هەندێ دەنگی ڕەسەنیش هەیە پەراوێز دەخەن هیوادارم کاتی ئەوات پێ هونەری جوان و گوڵ و دڕک لە یەک جیا بکەنەوە گوڵی جوان و گوڵی بۆن خۆش و گوڵی بێبۆن لە یەک جیا بکەنەوە خۆشەویستان هەندێک گوڵ هەیە سەناعیە زۆر جوانە بەس بۆنی نییە خۆ دروست کراوە هەندێ هونەرمەندیش هەیە لەم زەمانەی دروست کراوە پارەیەکی خەیاڵی بۆ سەرف ئەکەن. وەڵایی لەم ڕۆژانەیا هونەرمەندێک لە شوێنێک وتوێتی بۆ کلیپە تازەکەم هەشت دەفتەرم بۆ سەرف کراوە باوەڕم پێ بکە خوێن خوێن لە یانی خوێن خەریک بوو زەختم بەرز بێتەوە یانی بەڕاستی هەر هونەرمەند نییە قەشمەرە کەسە کەسێکی قەشمەر و پێکەنیناویە کەسێکە یانی بەڕاستی مایەی شەرمەزاریە بۆ هونەری کوردی من لەگەڵ ڕێزمانم ئەو لەم ڕۆژانە کلیپێکترتان بینی لەناو حەمامی ژنانە ئاخر ئەو لەگەڵ لەگەڵ چ داب و نەریت و کولتوورێکی کون نەتەوەکەمانە ئەمە ئەمە ئەگونجێت بەداخەوە باش بوو وەزارەتی ڕۆشنبیری هاتە سەر خەت و کلیپەکەی ڕاگرت. کاک دانا عومەر ئەڵێ کاکە سڵاو بکە لە کاک ڕەحیمی کەمانچە سڵاو ڕێزم هەیە بۆی. سڵاو لە کاک ڕەحیمی کەمانچە کاک دانا چەند جارێک نووسیەتی بەسەر چاوم کاک کامی تاهیر ئەڵێ سڵاو لە ئەوروپاوە چاوتان ماچەکەم کاک هەجەزای گوڵ زۆر زۆر سپاس کاک کامی گیان من چاوی ئەو ماچەکەم هیوادارم ئێمە ببین بە هۆکارێ بۆ دڵخۆشکردنی کوردانی تاراوگە ئەو کەسانی کە دوورن لێرەوە کوردانی هەر چوار پارچەی کوردستان زۆر زۆر خۆشحاڵین ئێمە وشەی گەڕیانمان هەڵبژارد و هیوادارین توانیبێتمان هونەرمەندی هەموو بەشەکانی کوردستان بەسەر بکەینەوە بەداخەوە تا ئێستا هونەرمەندی باکوور نهاتۆتە ئێرە جینا هونەرمەندانی ڕۆژاوا و ڕۆژهەڵات و باشوور و هەموو شارەکان لێرە کۆبووینەتەوە ڕۆژانە لە خزمەتانا بین. کاک جەواد گیان ئەم ماوەی کە لێرە هیوادارم من هیوادارم جارێک تر ئەڵێم ئەگەر هەوادارانت حەزیان کرد لە ئەوانەی کە هەواداری دەنگی سمای سەردەشتیشن دیارە هونەرەکە ئەویش لە کاکە جەوادا بینەوە هیوادارم کە ئەگەر پەیوەندیان کرد ئێمەش پەیوەندیەکەین بە جەنابتەوە. تا جەنابت گەورە و سەروەر بە چۆن دەڵێ ئێمە وا دەکەین ئێوە خۆشەویستن خۆتان خۆتان ئێوە جێگەی شانازین بۆ هەموومان. سپاس دەکەین سپاسی کاکە ڕەحیمیش دەکەین هەرچەنە مانون بەس حەزەکەم ئەگەر کرێ گۆرانی ترشمان پێشکەش بکەن پێمان خۆشە بێت. حەزێ دەکەێت تا سێس پێی بۆ دەڵام. ئەزانم ئەخ من ئەوە لە هونەرمەندانی ڕۆژهەڵات بەدی یەکەم چونکە من زەمانی ئەوم بینیوە دوو شەو و دوو ڕۆژ وایە کاکە ڕەحیم ئەوەی کەم بیستومە بەس لێرە ینی من ڕێزی خۆشەویستم هەیە بۆ هەموو هونەرمەندان لە هەر شوێنێکە بەڵام لێرە بەو شێوەیە نییە دیارە ئەو قودرەتە کەمترە بەڵام لەوێ من بە چاوی خۆم بینیوە دوو شەو و دوو ڕۆژ گۆرانی وتراوە. لەبەرئەوە هیوادارم ماندوو نەبن هەمووتان هاوکارمان بن کە. گۆرانیەک تر پێشکەش بکەین. کاک ڕەحیم دوێنێ با مژدەش بەم بە خۆشەویستانمان هەواداران پەیوەندی کرد بە ئاغای عەزیمزادە و محەمەی عەزیمزادە بەڵێنیەوە کە بێت بەلامان وانە کاک ڕەحیم؟ ئەویشەوە لە ڕێدا دەگات. ئیشەڵا ئەویش بگاتە ئێرە بەرنامەیەکی بۆ ساز بکەین بەڕاستی ئیشەڵا ئیشەڵا. سواز دەکەین. فەرموو با بچینە لای گۆرانیەکی تری خۆشەویستانمان. تۆ هەمیشە جێگەی شانازی زۆر زۆر سپاس دەکەم کاک هاشم حەسەن سڵاوی خوا لە کاک زاو سابە جوانەکەی زۆر زۆر سپاس دەکەم گیانەکەم ڕەحمانی حاجی ڕەحیمی زۆر زۆر سپاس دەکەم سڵاو لە خۆت و گەڕیان کاکە خدری کەلار دەست خۆشیمان لێکا سپاس دەکەم چاوی ماچەکەم لای خۆتانەوە share ی کەن خۆشەویستانم ئازیزانم ئەم بەرنامەیە بۆیە زۆرترین بینەری هەبێ. گەڕیان پەیوەندی بکەن بە ژمارە مۆبایلەکانمان 0771 155 95 87 و هەروەها ئەو خۆشەویستانەی کە نوێ سپۆنسەری بەرنامەکانمان بکەن بە هەمان شێوە هیوادارم پشتیوانی لە رادیۆی گەڕیان بکەن لەبەرەی رادیەکی ئەهلی سەربەخۆیە بێ پشت و پەنایە ئەوەش دەفتەرێک کە سەرفەکەن لە یەک کلیپا کە هیچ جێگەیەک ناگرێت و بەڕاستی هونەری کوردیە شێوێنێ هیوادارم ئێوە بتوانن هەر هیچ نەبێ پشتیوانێکی زۆر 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 بەسیتی رادیۆی گەڕیان بکەن کە توانین خزمەت بکەین و بەردەوام بین فەرموو. سوسی جوانم غلامی سەروی یاری میهرەبانم هەی زەمانە تاجی بەفریشم لە شەرمێ ماڵاشک و دڵداری وەلانێم وەلانێم. هەی وەرە سەرخۆش بەدڵ ئەی بۆ پەرۆشی لە پاش مەرگ و نەمان کوا تازە خۆشی ئەی مەی و حۆری ئەگەر مفتن لە جەنەت خدر ئاوی حەیاتی بۆچی نۆشی بۆچی نۆشی. هەتا کەسی سوژاکاوی ژیانی هەتا کەی مات و خەمخۆری جیهانی ژیان مەدانی مەردی نوکتەزانە ناتوی خەم بخۆی هاتووی بزانی بزانی. وەرای کۆنە یاری خەمڕێنم وەرای تازە بووشی دڕفێنم لەبەر ژانی جەفاکردنی مارم تەناکوا من پەنا بۆ مەی دەهێنم دەهێنم. شەوی تاریک گورگ مەڕ ڕادەکێشێ پرست باوێ سەر شانت وەرە پێشێ لە غەمزەی نێوانت بمدایە ماسیێ وەبزانە نانێک بوویدات بە دەروێشێ وەبزانە نانێک بوویدات بە دەروێشێ. ئای خەمم زۆرە خەمی من بێشمارە دڵی وێڵم زامدار و بێقەرارە. ئای خەمم زۆرە خەمی من بێشمارە دڵی وێڵم زامدار و بێقەرارە. ئەی ئومێدم دەست و ناز و بازوی تۆیە بۆ خۆت بمکوژە خێرت سەد هەزارە خێرت سەد هەزارە دەست خۆش، دەست خۆش. مامە زەزا زۆریش درێژەی نەبێ. نا بە پێچەوانەوە دەست خۆش بێ زۆر زۆر دەستان خۆش بێ یاخوا بەڕاستی زۆر خۆشەویستان زۆر پێیان خۆشە. کاکە دیار نادر ئەڵە سڵاو ڕادیۆ جوانەکەتان کاک هاشم حەسەن سڵاو ڕێزی نردووە خۆشەویستان جایتر دووپاتێکەمەوە کاکە جەواد کوڕی هونەرمەندی دێرینی نەتەوەکەمان کاک عەلی گڵێنانی ئەمڕۆ لێرە ڕاستەوخۆ میوان بوو بە هاوکاری کاک برایم کۆی کە چاوی ماجەکەم لە کۆیەوە هەتا ئێرەکە زەحمەت کێشا لەگە کاکە نیازە گەورەیان کردین ئەمڕۆ بەرنامەیەمان بە هاوکاری کاکە ڕێبازی دیجەی و کاک بوران ستار پێشکەش کرد کاکە ئیدریسی بێداران دوایین گۆرانی پێشکەش دەکەین کاکە بابانجانی خۆشەویست بابان و کاکە ڕەحیم کاک جەوادجان من ئەمڕۆ گوێم لێ نەبوو گۆرانیکی بابت بڵێیتەوە بۆ زۆر حەز دەکەین چونکە بەسەری بکەینەوە من لێرەوە بە ناوی ڕادیۆی گەڕێنەوە هەتاکو مهاباد سڵاو و ڕێز و خۆشەویستی منەرم بۆ مامۆستای هونەری میللی مامۆستا عەلی گڵێنانی و ئێمە ڕۆژانە لێرەوە ڕادیۆکەمانەوە بەرهەمەکانی ئەو هەمیشە پەخشەکەین. سوپاسی کاکە ڕەحیمی کەمانچەی برای خۆشەویستمان ئەکەین لە کۆتایی بەنامە نزیک گەبمەوە هەچ خۆشەویستێک ئەم ماوەیە پێی خۆش بوو دانیشتنەکانی بڕازێنێتەوە بە دەنگی ئەم هونەرمەندە خۆشەویستە توانێت پەیوەندی بکە بە ژمارە مۆبایلەکانی ڕادیۆی گەڕانەوە ئێمە پەیوەندی بۆ ڕێگەخەین و هیوادارم لەگەڵ هونەری ڕەسەنە کاتەکانتان خۆشتر بکەن. هیوادارم بەدوور بن لە کرۆنا و لە پەتای نەگریسی کرۆنا، هیوادارم خۆشی و شادی بگەڕێتەوە بۆ وڵات و دیارە هەڵبژاردن بەڕێوەیە. خۆشەویستان ئەوەی کە گرنگە بۆ کورد پێگەی کوردە لە بەغا، ئەگەر ئێمە بەهێز بچینە بەغا مووچە و بودجە و هەموو شتێکمان لێوێ خۆتان ئەزانن لەم بەم دوایانە نەوت و بەنزینیش هەر لێوەیە. هیوادارم هەموومان پێگەی خۆمان دیاری بکەین لە بەغا. من کارم بەوە نیە کێ دەنگ بە کێ ئەیات نایات ئەوە کێشەی ئێمە نیە ئێمە ڕادیۆکی ئەهلی سەربەخۆین بەڵام هیوادارم بەشداری بکەین بەشداریکردنمان گرنگە بۆی ئێمە کورد بەرامبەری عەرەب خۆتان ئەزانن ئێستاش کۆمەڵە ناوچەی داگیرکراومان هەیە هیوادارم پێگەمان بەقوەت بێ لە بەغا بۆی بتوانین ژیان بگەڕێتەوە ئەم ماوەیە سوپاس بەخوا مووچە و ئەو چاکسازیانەی کە بەڕێوەیە زۆر زۆر دەستمایی دەستخۆشیە هیوادارم ئەوانەی کە ئەو چاکسازانە گەڕێنرێتەوە جارێک تر بخرێتەوە ناو خەزێنەی میلەت ئەم میلەتە لەم نەهامەتی ڕزگار بکەن چونکە میلەت زۆر هیلاکە خەڵک زۆر بەسیە خەڵک زۆر باری دارایی خراپە بۆ ئێمەش هونەرمەندان بتوانین بە ئازادی و بە دڵێکی خۆشەوە زیاتر گۆرانی پێشکەش بکەین و ئەمڕۆ کاتێکی زۆر زۆر خۆش بوو بۆ من من هیچم نەماوە بەس دیارەکەی و پێشکەشەکەین بە سوپاسی کاکە جەواجیانەکەم کە هاتی ئەمڕۆ ڕازی بووی بەرنمەکەیان ئێمە بەسەر بکەیتەوە. خۆشحاڵ بووم بە دیدارت زۆر. کەیفم پێ کرد. زۆر زۆر سپاس زۆر زۆر سپاس دەکەین سپاس بۆ ئامادەبوون سپاس بۆ خۆت و میوانەکانە سپاس بۆ بیسەران و بینەرانی گەڕیان میدیا و ڕادیۆی گەڕیان و تیڤی گەڕیان ئێجی هەمووتان هیوادارم کاتی خۆشتان بربێ سەر لەگەڵ دوایین دیاری کە بێ بە دیاری بەرنامە لای خۆم و مناڵاوایی لە بینەران و بیسەرانەکەم کاتێکی خۆش فەرموو. نەسرینێ نەرمینێ خاڵشینێ نەسرینێ ئەسرینێ خاڵشینێ بابسین بۆ هەڵپەڕینێ ساز بە بابڕین بۆ دینە بۆ گەعدە بۆ عەفلە با جوانیت کەس نەبینێ بەهار فەسڵێکی خۆشە با بڕۆین بۆ شێلەشینێ هەی بەهار فەسڵێکی خۆشە با بچین بۆ شێلەشینێ. ئەی دەڵی کوترە باریکەی لە برسیژی ئەڵۆی دای ئەی بەژن و باڵای زۆر جوانە یەکجار جوانە وۆدای ئەرێ دادەنیشین دوو بە دوو دانیشین لە یەگۆدەی دەست لە مەمشی وەردادەم وەکو قوماری لۆدەی دەست لە مەمەی وەردادەم وەکو قوماری لۆدەی. ئای تیرێکی وای لێداوم وشکی کردوم بە پێوە بەژنی ڕێک و پێک و جوان دەلەرزێ دەڵێ مێوە ئەو کچە عەبای لەبەر کرد یەکجاری دڵیاشێوە هەردووشی ئەسیر کرد و ئەو نارنجە و شێوە شەرتە دەستیان لێ دەدەم گەر بڕوخێ و شێوە. ئەی دەست دەبەم بۆ مەمانی گەر بڵێن مارۆزیان ئەی دەست دەبەم بۆ بەرۆشی گەر بڵێن مارۆزیان هەرێ بەسی ئەمنی شێر کردووە شانەی داوە لە کەزیان هەی بەسی ئەمنی گوشتووە شانەی داوە لە کەزیان ئەرێ بەرزینی ژیان نەسرینێ نەسرینێ نەرمینێ خاڵشینێ بابسیم بۆ هەڵپەڕینێ ساز بە بابڕیم بۆ دیلان بۆ گەعدە بۆ ئەفلا با جوانیت کەس نەبینێ بەهار فەسڵێکی خۆشە بابسیم بۆ شێلەشینێ بابسیم بۆ شێلەشینێ لێوت دەکەم بە مەزە وەختی پانیا و مەرزینێ وەختی پانیا و مەرزینێ. خەڵکی ئێرانیم یان لە سلێمانی خەڵکی ئێرانیم یان لە سلێمانی جواب دەخوێنێ ئەی گڵێنان ئەی خاس هەڵپەڕە هەڵپەڕە بسکت ماری لە شەڕە شێ دەڵێ باوەڕە شێ دەڵێ باوەڕە. ئەی لەم هابا تێڕایە. هەتا سلێمانی لە مهاباد بگرە وەڵڵاهی هەتا سلێمانی سڵاوێکی تایبەتی دەی بۆ دۆستەکانی هەموو سڵاوم بۆ شێە لە بۆ گەڕیانی هەموو سڵاوم بۆ شێە لە بۆ گەڕیان ئەی خاسەڵ پەڕە چاوەکەم تێنێ شیری ماڵەکەم باز و بەندی خۆڵەمی تۆ ڕەفیقی شۆڵەمی شو ڕەفیقی شۆڵەمی. ئەی زۆرم ئەوێ لە دوودا بۆ دەگەڵێم ناسازی هەی بە زۆریان بەخوایش دێمە پێشوازی وازی هەی لەو باغڵی خۆ دەنێم وەک دەفتەر سەی سەربازی هەموو سەری بەندانم پێشکێش بە کاک نیازی هەی چون زاوای برایم کۆیی چون زاوای برایم کۆیی بۆی دەڵێم بە دڵخوازی بە سامرانی یاڵ دەڵێم مەڵبەند مەڵبەند لێی دە بەسازی.